To New York. بۆ نیویۆرک. Statue of Liberty. پەیکەری ئازادی. The text, "They wanted a better life," comes from a tourist guidebook. تێکستی دانەوەی ژیانێکی باشتر بەدەست بێنن لە چیوە وەرگیراوە لە کتێبی A Tourist Guidebook وەرگیراوە. Introduction. On a sunny day, New York skyscrapers shine brightly as you travel into New York from JFK Airport. Then, when you finally reach the East River and see Manhattan close up, the drama of this forest of huge buildings hits you hard. لە ڕۆژێکی خۆرەتاویدا تاوەرەکانی نیویۆرک زۆر بە جوانی دەگەشێنەوە کە کاتێک تۆ گەشت دەکەی لە مەتاڵی JFK-ەوە و کاتێک دەگەیتە ڕووباری ڕۆژ هەڵات ئەوە دەبینی کەوە منهاتان لە نزیکەوە دەبینی. The drama واتە شانۆی ئەو دارستانە زۆر چۆن بڵێ دەدوڕژێنێت. Two, you have now travelled many miles across New York. Although Manhattan is the oldest and most famous part, it is only one of the 5 boroughs. ئێستا تۆ بە چەندان مایل گەشتت کردووە بەناو نیویۆرکدا و منهاتان یەکێکە لە کۆنترین و بەناوبانگترین بەشەکان خۆی تەنها دورگەیەکی ئەتۆنۆمیە یەکێک لەو 5 دورگە ئەتۆنۆمیەیە. 3. The one borough that you have been crossing ever since the JFK Airport is Brooklyn. The others are Queens, the Bronx, and Staten Island. ئەوەی کە با بڵێن ئەو دورگە ئەتۆمیەکەوە تۆ بە ناوێدا ڕۆیشتی لە JFK-ەوە چێندەرە بروکلینە و ئەوانی تریش چین؟ ئەوانی تریش کوینز، برۆنکس، ستیتن ئایلندن واتە ئەوانە هەمویان 5 دورگەکە پێک دێنن. Together, the 5 boroughs form a city. More than 8 million people with an enormous mix of cultures, traditions and human activities of every sort. پێکەوە ئەو 5 دورگە ئەتۆنۆمیە شێوەی شارێک پێک دێنن کە زیاتر لە 8 میلیۆن خەڵکە کە چی تێدایە کە کەلتوری تێکەڵاوی گەورەی تێداواتە کەلتوری جیای تێدایە و نەریتی جیاوازی تێدایە و چالاکی مرۆڤەکانی لە هەموو جۆرێک تێدایە. Manhattan. ئەوە شاری منهاتنە. JFK Airport is in Brooklyn. دیارە مەتاڵی JFK لە بروکلینە. Brooklyn. ئەوەش بروکلینە. Queens. ئەمەش شاری کوینزە. ئەمەش کوینزە دورگەی کوینز. Bronx. ئەوەش دورگەی برۆنکسە. Staten Island. ئەوەش کەشتێکەی ستاتن ئایلندە. New Amsterdam. ئەوەش نیو ئەمستردامە. History of New York. چیرۆکی نیویۆرک. History of New York. 4 centuries ago, before 1625, Manhattan, just 13 miles long and less than 2 miles wide, was an island of woods, fields and streams that was home to Native Americans. 4 سەدە بەر لە ئێستا کەواتە پێش ساڵی 1625 منهاتن تەنیا 13 مایل درێژ بوو و کەمتر لە 2 مایل پان بوو. چۆن بۆ شوێنە؟ ئەو شوێنە تەنیا was an island of woods واتە دورگەی دارستان بوو و چۆن بڵێ شوێنێک بوو و بە هەمان شێوە جۆگەڵە ئەو شتانە بوو کە ئەمە ماڵی ئەمریکا ڕەسەنەکان بوو.
Then, in 1625, some Dutch people arrived and founded New Amsterdam. وەلە پاشان لە 1625 هەندێک خەڵکی دەچ هاتن واتە خەڵکی هۆڵندی هاتن گەیشتنە وێندەر و نیو ئەمستردامیان دۆزیەوە یاخود دان مەزراند. Soon after, Dutch bought the island for just $500 of goods. In 1664, the British took over the village and renamed it New York. Okay. وەلە پاشان some Dutch people واتە خەڵکی هۆڵندیەکان گەیشتن و ئەمستردامیان دامەزران و پاش ئەمە هۆڵندیەکان ئەو دوورگەیان تەنیا بە 500 باڵێن بە $500 شتومە کڕیان لە ساڵی 1624 بەرتانیەکان گەیشتن و ئەم گوندەیان داگیر کرد و ناویان لێنا نیوۆرک. New York began growing faster, and by 1830, New York was the main center of trade in the USA, which had been independent of British rule since 1776. خاڵی شەشەم نیوۆرک خێراتر گەشەی کرد لە ساڵی 1930 نیوۆرک بووە سنتەری سەرەکی بازرگانی لە ئەمریکا یعنی لە ساڵی چەند 1830 و لە پاشان سەربەخۆی بەدەستێنا لەژێر باڵێن بەرتانیەکان لەژێر حکومی بەرتانیەکان و سەربەخۆیان بەدەستێنا لە ساڵی 1776ەوە. History of New York. مێژووی نیوۆرک. Before 1800s, most immigration had been from Britain, but then millions started coming, first from across Europe and then from all over the world. پێش 1800 زۆربەی کۆچبەرەکان لە بەرتانیاوە هاتبوون و پاشان ملیۆنە خەڵک لە ئەوروپاوە هاتن لە هەموو ئەوروپاوە خەڵک دەهاتن و لە پاشانیش لە هەموو جیهان خەڵک ڕووی لە نیوۆرک دەکرد. All immigrants wanted a better life than before. Many entered America through New York, and many of these stayed. هەموو کۆچبەرەکان ژیانێکی باشتریان دەویست لە پێشتر هەندێکیان هاتنە ناو ئەمریکا لە ڕێگەی نیوۆرکەوە یعنی لە ڕێگەی نیوۆرکەوە داخلی ئەمریکا بوون و هەندێک لەمانە مانەوە لە نیوۆرک مانەوە. New York. Even today, half the population are either immigrants or children of immigrants. هەتا ئەمڕۆژ نیوەی دانیشتوان یان کۆچبەرن یان مناڵی کۆچبەرەکانن. The immigrants in New York still help to give the place its great energy. کۆچبەرەکان لە نیوۆرک هەتا ئێستاشی لەگەڵدا بێت یارمەتی ئەو شوێنە دەدا بۆ ئەوەی وزەیەکی باشتی پێ بداتن. New York today. نیوۆرک لە ئەمڕۆدا New York has experienced bad times as well as good. For example, crime levels in the 1970s were extremely high. نیوۆرک بە کاتی باش و خراپدا تێپەڕیوە بۆ نمونە ئاستی تاوان لە ساڵی 1970کانەوە زۆر بەرز بوو. However, the city has recovered since then, and New York remains a great national and international center of banking, law, tourism, publishing, fashion, art, theatre and IT. هەر چۆنێک بێت ئەم شارە بوژایەوە لەو کاتەوە بوژایەوە و نیوۆرک وەکو شوێنێکی وەکو ناوخۆیی و نێودەوڵەت سنتەری ناوخۆیی و نێودەوڵەتی مایەوە وەکو چی وەکو سنتەری بانک و لۆ واتە یاسا و گەشتیاری و بڵاوکردنەوە و فاشن و هونەری و شوێنی theatre و IT واتە بابلين IT information technology. Okay. New York continues to attract the best and brightest from across America and around the world. نیوۆرک بەردەوام بوو بۆ ئەوەی سرنجی ئەمریکا و هەموو جیهان بە باشترین شێوە ڕابکەشێت بۆ خۆی.
Empire State Building in New York. ئەمە شاری ئیمپایرە لە نیوۆرک. Central Park in New York. ئەوەش سنترال پارکە لە نیوۆرک. Seeing the city. بینینی شارەکە. No visitor sees everything, but you can see a lot from the top of the Empire State Building. هیچ لە سەردانی کەرەکان واتەوانێت کە سەردانی نیویۆرک بدەکەن ناتوان هەموو شتێک ببینن، بەڵام تۆ دەتوانی زۆر شت ببینی لە سەروی ئەگەر لە سەروی ئیمپارەوە سیر بکەی دەتوانی زۆر شت ببینی لە نیویۆرک. With a height of 1,470 feet, Empire State Building became the tallest building in the world. When Empire State Building opened in 1931, and Empire State Building has remained a great tourist attraction ever since. لەگەڵ بەرزی 1470 فیت Empire State Building بووە درێژترین بینایە لە جیهاندا، و کاتێک Empire State Building کرایەوە لە ساڵی 1930 Empire State Building وەکو شوێنێکی سرنجڕاک لەو کاتەوە وەکو شوێنێکی سرنجڕاکێشانی گەشتیاری ماوەتەوە. On a clear day, you can see for 80 miles. Look south, west over the banking district, and on across the water to the famous Statue of Liberty. لە ڕۆژێکی خۆرەتاویدا دەتوانی بۆ 80 مایل ببینی. Look south, west واتە تەماشای باشووری ڕۆژ ئاوا بکە لە سەروی با بڵێن ناوچەی بانقیەوە، ئەوە ناوچەی بانقی دەبینی و لەو بەرەوە ئاوێک دەبینی کە لەناو ئاواکە شتێکی بەناو بانکەویش پێ دەڵێن Statue of Liberty واتە پەیکەری ئازادی. Look north towards Broadway, the theatre district. تەماشای باکوور بکە بەرەو برۆدوەی و شانۆی چ دەبینی با بڵێن ناوچە شانۆی دەبینی. Look farther north and see Central Park, the great open space that New York saved as the city spread north in the 19th century. ئەگەر زیاتر سەیری باشوور بکەیت سنترال پارک دەبینی کە شوێنێکی گەورەیە نیویۆرک هێشتیتەوە با بڵێن لە سەدەی 19ەوە ئەو شوێنەی بە ڕووبەرێکی فراوان هێشتۆتەوە. ئەوە نەخشەی ئەو نەخشەیەکەوە باسمان کرد. Number 1, JFK Airport. Number 2, Manhattan. 3, Brooklyn. 4, Statue of Liberty. 5, Broadway. 6, Central Park. 2, look at the map of New York. From information in the text, note the names of number 1 to 6. تەماشای ماپە بکە دەتوانێت ڕقەمیان دابنێ، بۆ نمونە ڕقەم 1 دەبینی ئێرپۆرتە، ڕقەم 2 دەبینی کە مەنهاتنە، ڕقەم 3 دەبینی بروکلینە، ڕقەم 3 ئەو بروکلین، ڕقەم 4 دەبینی لەناو ئاوەکە Statue of Libertyە، ڕقەم 5 برۆدوەی کە دەبینی لە نزیک پارکەکەەوە نزیکە، ڕقەم 6 دەبینی سنترال پارکە. سنترال پارک ئەو شوێنە با بڵێن ئەو ڕووبەرە فراوانەیە کەوا نیویۆرک لە سەدەی 19ەوە وەک خۆی هێشتیتەوە.